سڵاوتان لێبێ بەڕێزان نزیک کردنەوەی دەوام نزیک مانگی پانزەی نۆ بۆ یەکی دە هاتم بۆم بازاڕە هەمووی یەک پارچە جلی مەکتەب بوو و قوتابخانە بوو سپی و ڕەش و نیلی و بابەتەکانی مەکتەب بوو بەڵام ئێستا هاتمەوە بۆ هەمان شوێن تەنها ئەم دوکانەم دۆزیەوە کە بابەتی جلوبەرگی مەکتەبی هەبێ دەمەوێ لەگەڵ دوکاندارەکان ئێرە قسە بکەم بزانم نەکردنەوەی دەوام و داخستنی درگای قوتابخانەکان تا چەند زەرەر و زیانی لە ئەوان داوە و جلوبەرگی ستانە با بڵێین قوتابخانەیان چی لێ کردووە و ئایا تا چەند زیانی لە بابەتی جلوبەرگی زستانەیان داوە کە بەپێی وەرزەکان دوکاندارەکان جلوبەرگەکانیان عەرزەکەن و نمایشی ئەکەن لەگەڵ مابن من لەگەڵ بەشێک لە دوکاندارەکان دەربارەی جلوبەرگی قوتابخانە و نەکردنەوەی دەوامی قوتابخانە قسە ئەکەم بزانین چیمان پێ ئەڵێن فەرموو. نزیک مانگی دە بوو هاتم ئەم ناوە هەموو یەک پارچە سپی بوو هەموو جلوبەرگی مەکتەب بوو ئێستا هیچ جلوبەرگی مەکتەب نابینم. وەڵاهی بە بۆنەی کە نەکرایەوە ئێمەش هەموومان کۆمان کردەوە جلی مەکتەب و ئیتر ئا چیتان لێ کرد جلە؟ وەڵا ئیتر هەڵێگرینەوە بۆ ساڵێکی تر. ئێستا کردوتانە بە بابەتی جلوبەرگی زستانە. بەڵێ. باشە ئەو نەکردنەوەی دەوامە تا چەند زەرەر و زیانی لە ئێوە وەکو دوکاندار دا؟ زەرەرێکی زۆر زۆر گەورەمان کردوە ئێمە تیایا خۆ من خۆم وەکو خۆم نزیکەی دوو دەفتەر دۆلار ڕێک لە جلی مەکتەبا زەرەرم کردوە کە بە کڕیومە بابەتەکە بۆم نافرۆشرێ. ئێستا دوو دەفتەر با بڵێین دۆلارت لە مەخزەنا دەستمایە داناوە. هەمووی تو دەردی کوردی وەتەنەکە ئەڵێ هەمووی ماناوە بە پەڕۆ و ئاوە ئێستا هەڵگیراوە. هەڵگیراوەتەوە و مەکتەب ئەمساڵ بەحسە فەشەلی پێیا و ناکرێتەوە ئیتر. باشە ئەگەر وەرزی دووەم داوام بکرێتەوە ئێوە دیسان دایەنێنەوە ئاخر تەواو ئیتر هەر بۆ ساڵێ تر. نا وەڵا من تا ساڵێک تر وەکو خۆم ناتوانم داینێمەوە لەبەر ئەوەی شتی زستانەم هەیە ئەگەر ئەمە دانێمەوە هەم دیس ئەمەشم ئەبێ بە زەرەر و ئەوشم بۆ داناندرێت یەعنی ئەبێ ئەمە لابەم ئەنجا بابەتی مەکتەب دانێنەوە تێگەی ئەس ئەگەر ئەویش بێنیتەوە ئەمان ئەمەیان ئەمان زەرەر زەرەرەکە ئەرەوەڵا یەعنی لە هەردوو لاوە زەرەرمەند بووین ئەمەش هەر لە زستانەکە دواکەوتین بە بۆنەی هەر ئەم یەکشەممە ناکرێتەوە ئەم یەکشەممە ئەم یەکشەممە تەقریبەن دوو مانگ لە بابەتی خۆشمان دواکەوتین بەڵێ بەڵێ زەرەرێکی تریشمان لەوەیا کردووە ئەند بێ لە مەکتەبەکە یانی زەرەریشمان لەمانە کردووە و ئەنجا زەرەریشمان لە مەکتەب ئەمە ئەمانیش ئەم زستانەکانیشتان تاخیر دانا. بەڵێ دوو مانگ تاخیر دامان ناوە یانی ئێمە ساڵان تەقریبەن لە کەم پانزەی نۆ مەکتەبە کرا هیچ بابەتی مەکتەب نە ئەما لە بازاڕ یانی ئەوەیە بگەڕایتایە بۆ پارچەیەک دەستی کەوتایە دەگمەن بوو یانی پانزەی مانگ بیستی مانگ هەمووی جلی زستانە بوو یانی ئەمە ئەمساڵ مانگی یانزە جلی زستانەمان دانا دوو مانگ ئیشمان کردوە. لەبەر خاتری جلی مەکتەبەکە ئەوانتان تاخیر دانا و ئەویش دیسان زەرەرێکی لێدا. یانی لە دوو لاوە زەرەرمەند بووین هەم لە زستانەکە هەم لە مەکتەبەکەیا یانی ئەمساڵ تازە هیچ حلێکمان بۆ نامێنێتەوە مەگەر بۆ ساڵێکی تر جلی مەکتەب دانێینەوە. باشە ئێوە وەکو دوکاندار کرێی دوکانتان لەسەرە و ئەو شتانەیش کە کڕیوتانە جوملە فرۆشەکان زۆر جار ڕەنگە داوای پارەکەتان لێ بکەن ئەم هەموو کێشە و مەترسیە لەسەر دوکاندار هەیە بە چی چارەسەرە بێ؟ وەڵاهی ئەمە هیچ چارەسەرێکی نیە یانی ئێستا بۆ نمونە ئێمە لە تورکیا ئەیهێنین لە تورکیا نە قەرز هەیە نە هیچ شتێ بێ نەقد پارەکەی بەیتی لێرە ئەیهێنی کابرا داوای پارەکەی ئەکا بێ چەک پارەی خۆی بەیتەوە یانی کابرای لاقی نیە فرۆشراوە نەفرۆشراوە بەدەست ئەو نیە ئێوە وەکو دوکاندار زەرەرمەندی یەکەمن لەم وەزعە. زەرەرمەندی یەکەمی لەوینا من سارەی ژێری خۆم سارەکەی ژێر خۆم فرۆشتوە بۆ جلی مەکتەب کە پارەکەی بەمەوە تێ. بە حساب بە حساب ئێستا سەیارەکەت لە مەخزەنا داناوە. وەڵا سەیارەکەی خۆم لە مەخزەنا داناوە بێ سارە بووم یاخوا جلی مەکتەب. بەتەمای تا ساڵێکی تریش ئەو سەیارە دەرنەکەی. نا وەڵا بەتەمام تا ساڵێکی تریش ئەو سەیارە دەرنەکەمەوە. بۆ لە چ ڕوویەکەوە زەرەرەکەن بۆ هەمووی نموونە؟ ئەوەتا جلەکەی ماوەتەوە و کابرا کاسپیەکەشی وەستاوە جوملەکەش کە شتی پێ فرۆشتوون ئێستا داوای پارەیان لێ بکا کەس جلی مەکتەبی بۆ نەفرۆشراوە لەبەرئەوە جلەکە هەر ماوەتەوە و دوکاندارەکەش جێی لێگیرێ و شتی زستانەکەشی سەرف نابێ ئینجا کە جلی مەکتەب هەڵواسێ لەبەرئەوە جلی مەکتەب لابا و شتی زستانەکەی کە ماوەتەوە ئەیفرۆشێ. کەواتە یانی دوکاندار جگە لەوەی منداڵەکانی خۆی مەکتەب نییە و کێشەیە بۆی لەو لایشەوە مەوادەکەی کڕیوە و ئێستا ماوەتەوە. بەڵێ هەمووی لە مەخزەنە ئێستا یا لە ماڵەوە دایناوە یا لە مەخزەنێکی بۆ گرتووە و تێی کردووە و دایناوە. باشە زۆربەی دوکاندارەکانم بینی جلوبەرگی مەکتەبیان لابردووە و ئێستا جلوبەرگی زستانەیان داناوە ئەگەر وەرزی دووەم دەوام بکرێتەوە دیسان ئەبێ دوکان بگۆڕن؟ دەبێت دیسانەوە ئەگەر کابرا دایبنێتەوە یا هەیە هەڵیگرتووە تا ساڵێکە ئەڵێ گەر هەر ئەو جلانە بێت جارێکە دەری نایەنێتەوە تا ساڵێکە چونکە بۆ دوو مانگ ئێستا هەیە پارەی پێ نییە بودجەی نییە معاشی نییە ناتوانێت جلی سێ تەلەبە بکڕێ هەر جلەکانی پاری بۆ بەکارێنێتەوە بۆ دوو مانگ سێ مانگی ماوە مەکتەب بۆ بەکارێنێ و تەواو. باشە ئەڵێن هەندێک لە دوکاندارەکان لەو حاڵەتەیشا هەر توشی زەرەرەبن لەبەر جلوبەرگی زستانەکان لابەن. ئەویش مۆدێلەکەی ڕوا بۆ ساڵێ تر ئەبێ بە هەڕاج. بۆ ساڵێکە ئەو مۆدێلە ئینجا کەس نایبا ئەبێ هەڕاجی کەی. یانی بە کوردیەکەی دوکاندارەکان لە چەند لاوەیەک کۆ زەرەر ڕووی تێ کردوون هەر شتێک بکەن هەر لایەکەوە تووش زەرەر. هەمووی زەرەرە و ئینجا کابرای ساحێبی ئیشەکەش کە جوملە چیە داوای پارەی لێ کاتەوە لە ئاخیری مۆسمەکە. بەڵێ. باشە ئەم کێشەیە چۆن چارەسەر دەکرێت ئێوە وەکو دوکاندار یانی وەکو باست کرد لە چەند شوێنێک و مەترسیتان لەسەرە چۆن چارەسەر ئەکرێ ئایا دەوام بەم شێوازە بێ ساڵانە بایکۆت بکرێ یان نەخێر چ حەلێک هەیە چ چارەسەرێک هەیە؟ حەل ئەوەیە ئیتر هەمووی بە یەک جار کۆ ببێتەوە و چارەسەرێکن بۆ تەلەبە کە تەلەبە بەزی فەقیریش ئێستا داوام ناکا چونکە تەلەبەی خۆیان داوامەکا ئەهلیەکان هەر هەیە ئیتر چارەسەر کرێ موچەیان بەنێ حکومەتیش لەگەڵ بەغایە ڕێکەوێ ئیتر هەر ئەوەیە کێشەکان چارەسەرە بێ و تەواو هیچ کێشەیەک نامێنێ. ئێستا وا دەوام وەرزێکی تەواو بوو و دوکاندارەکانیش بڕێکی زۆر جلوبەرگی تایبەت بە قوتابخانەیان هێنابوو ئێستا وەڵاهی قوتابخانە. هەمووی زەرەری کردووە بە بۆنەی دوکانەکانەوە هەر هەمووی زەرەرە چونکە ئێمە لە شتی زستانەشا دواکەوتین. بە بۆنەی هەر ئەو حاڵەتەوە. هەر بە بۆنەی ئەو حاڵەتەوە چونکە ئێستا دوکاندار هەیە قەمسەڵەی هەیە مناڵ هەیە شتی بۆ ناکڕێ. باشە ئەو جل و بەرگانە کڕیوتانە یانی وەکو دوکاندارەکان چی لێ ئەکەن ئێستا وەک کە دەوام. وەڵایی هەمووی هەڵەگریتەوە بۆ ساڵێک تر مەجبورین چی بکەین چونکە هەموومان زەرەرمان کردووە. باشە وەکو دوکاندارە و دەستمایە دیتر ئەوەستێ یانی ساڵێک تاخیر. دەستمایە دەوەستێ ئەی تۆ ئەو شتەی کە هێناوتە هاتووی ئیسفادەیەکی لێکەی بەس تۆ تووشی زەرەرەکە لەو کاتێ ئێستا ئێمە شتی زستانەمان کڕیوە بە قەرز کڕیومانە بەس دەستمایەکەت بۆتە دەستمایەکەم گیراوە ئەوەیە مشکیلەکەمان لەگەڵ مەکتەبە. باشە لەناو قسەکان و زەرەردا لە جلوبەرگی زستانەش کە هێناومانە ئەوە بوو. ئەی ئێستا تۆ گەر مەکتەب هەبێ هەر مناڵی خۆت یە شتێکی تریشی بۆ ئەکڕی لە کاتی مەوسمی زستانێ بەس ئێستا قەمسەڵە نافرۆشرێ شتی تر نافرۆشرێ ئەوەیە مشکیلەکە. ئەگەر وەرزی دووەم بکرێتەوە ئایا ئێوە دیسان ئەبێ جل و بەرگ بگۆڕنەوە دیسان ئەوانی تر بێنەوە یان چی ئەکەن؟ وەڵاهی من وەکو خۆم داینانێمەوە نازانم وەکو خۆم داینانێمەوە چونکە شتی زستانەکەشم ئەبێ ئەو کاتە ساڵێک تر بیەم بە هەڕاجی شتە زستانەکەم مۆدیلی نامێنێ مەکتەبەکە کێشەی نییە بۆ ساڵێک ترە توانین بیفرۆشی بەس شتە زستانەکەم مۆدیلی نامێنێ. دیسان مەترسیەکە لەسەر هینەکە زستانەکان مۆدیلی نەما ئیتر ناڕۆن. ئەروەڵا چونکە تۆ ئەمە هێنی شتێکە مۆدیلە شتی مناڵان بە مۆدیلە وەکو شتی گەورە وایە فەرقی هەیە شتەکان مەکتەب وانیە مەکتەب چونکە سپی و ڕەساسیە کە فرۆشرا ئەوە فرۆشە نەفرۆشرا تەواو. ئەم لابردن و نەکردنەوەی دەوامە تا چەند وەکو دوکاندار زەرەر و زیانی دا لە وەڵا زەرەری هەیە تۆ ئێستا بۆ منە دەستمایەکت پێ ئەیی بە بابەتی مەکتەب کاتێک بابەتی مەکتەبەکە نافرۆشرێ تۆ دەستمایە پێ نییە بچی جلی زستانە بێنی جلی زستانەکە و نەفرۆشێ دەستمایە پێ نییە چی جلی هاوینە بێنی ئەو هەمیە بێتە زەرەر لە ئاخیر دەستمایە ئەم دوکاندارانە هەمووی لە مەخزەنە بێتە قەرز هەمیە بێتە قەرز لە ئاخیرە. باشە ئەو شوێنەی کە بە جوملە لێکڕن تا چەند زەخت لە دوکاندارەکان ئەکا بۆ پارەکەی یانی ئەمەش دیسان مەترسیەک نیە؟ وەڵایی بەڕوەڵا ئەوانیش هەر زەخت ئەکەن ئەزانی چی کابراش بۆ نمونە تۆ پارەی نیتی ئەی ئەو چێ بە چۆن ئەشیا بێنێ لە تورکیا وانە کابرا ئەبێ پارەی بێتێ بۆی بچێ ئەشیا بێنێ لە تورکیا کە تۆش زەرەر کردبێ ناتوانی بی. ئەگەر وەرزی دووەم داوام بکرێتەوە ئێوە دیسان ئەبێ دوکان بگۆڕنەوە ئەمانە لابەن یان چی؟ ناوەڵا هیچ شتێکی وا نییە جلی مەکتەب نایەتەوە تەواو بوو چونکە تۆ ئێستا بۆ نە جلی مەکتەب بێنیتەوە سێرەکەی دووبارە زەرەر هاتووە لە بابەتی بەهارەکانێ تۆ جلی بەهارە دێناوە بێ عەرزیکەی یان لە زستانت ئا تۆ نا ئێستا بڵێن تر لەمە دوا بابەتی بەهارای تر عەرزەکرێتەوە چونکە زستانە وردە وردە کۆتایی پێ دێ تا وەرزی دووەمیش ئەکرێتەوە بابەتی بەهارە عەرزەکرێ کە بابەتی بەهارەش لا بکردێ بە مەکتەب دووبارە بەهارەکە دواخاتەوە ئەو کاتە هەم مەکتەبەکەشە نافرۆشتێ کابرا بۆ منە لە نیوەی ساڵە ناچێت جل کڕێ مەکتەبەکانیش خۆی عادەتی زەخت ناکەن وانە بە تایبەتی لەم قەیرانە زەخت ناکەن ئیتر هەنێک کەس یە کڕیوێتی پێشترەوە بەکارێنەوەشی نەیکڕی و هەر نایکڕێ باشە یانی کەواتە لە کۆتایە هەر زەرەرەکەی داوە ئەو نەکردنەوەی دەوامە ئەگەر سبەینێش بکرێتەوە وەرزی دووەم هەر زەرەری داوە. هەر زەرەرە تۆ تازە زەرەرەکەو یاوە تۆ ناکرێت زەرەرکە بکەی بە دوان بچی بەهارەکەشت دواخەی دوای بەهارەکەشت نەفرۆشی و مەکتەبەکەشت نەفرۆشی وانیە تازە بێ بخیتەوە سەر ڕیتمەکەی خۆی بەهارە عەرز کەیت و واز لە مەکتەب بێنی. وەکو ئەڵێن ئەمانەیش مۆدێلی تایبەتە ئەگەر ئەمساڵ نەیفرۆشی بۆ ساڵێکی تر ئەبێ بە هەڕاجی بفرۆشی بە ماخوای تر هەرەوەیە نەکرێت تۆ ساڵێکە بێ یەکسەر کۆتای پێ بێنی تر بە هەڕاجیەکانی دەرەوە بێ بە کەسان بێ خۆیان تایبەتن دێن ئەوانەی کە لە دوکانەکانا ماوەتەوە خێرای کڕنەوە یانی نایەڵم بکەوێتە مەخزەنەوە. بنسبە مەکتەبە بڕوا ناکەم تازە هیچ ئەمەلێک هەبێ و بۆ؟ ئەگەر بشکرێتەوانێ لانێ خەڵک هە بە جلی ڕەسمیاتەوە نەچێ یان عەجلێک بێ کێشەی نییە. باشە ئەی ئەگەر وەرزی دووەم دەوام کرێتەوە تۆ وەکو دوکانەکەت دیسان ئەیگۆڕیت یاخود تازە واز لە جلوبەرگی مەکتەب هێناوە؟ خۆی زانی چۆنە کەوێتە سەر مەکتەبەکان مەکتەبی وا هەیە ئەڵێ کاکە بۆ جلی خۆتەوە وەرە کێشەت نەبێ ئیتر گەر ئیجباری بێ مەجبورە دایک و باوکیش بێ شت بۆ مناڵەکانی باشە مەبەستم تۆ وەکو خۆت وەکو دوکاندارێک ئەو نەکردنەوەی دەوامە زەرەری لێدای؟ ئای چۆن بە تاکید خۆ هەر خۆ قەزیەی پۆشاک نیە سەیرکە هەر لە جانتا و پێڵاو و ئیتر لە قەرتاسیە و لە پۆشاک و لە هەموو بوارەکانەوە هەموو بوارەکانەوە گرێتەوە خۆ بە تەنیا جلوبەرگ نییە. باش ئێستا بابەتی مەکتەبتان هەڵگرتۆتەوە ئێوە؟ بەڵێ. دەوامیش بکرێتەوە جارێکی داینانێنەوە یان ئەبێ ئەم شتانە دیسان بگۆڕن؟ وەڵای خۆی زانی چۆنە ئێستا کەوێتەوە سەر مەکتەبەکان مامۆستا گوتی ئیلا بێ و جلە بێنی ئیجباریە ئەبێ هەر بیێنێ بەس ئەگەر تیشیا بۆ جلێکی ڕەسمیان بووە کێشەی نییە. باشە ئەڵێن دوکاندارەکان جگە لەوەی لەم لایەنەوە ئەو کێشەیان بۆ دروست بووە زەختی جوملە فرۆشەکەشیان لەسەرە کە داوای پارە ئەکا و دوکانەکەشی دیسان کرێی لەسەرە و ئەگەر ئەمانەش لا بێ ئەمانەش مۆدیلیان تایبەتە مۆدیلەکەی بڕوا ساڵێکی تر بە هەرزانە بیفرۆشێتەوە ئێوە چۆن چارەسەری ئەم کێشانە ئەکەن؟ وەڵاهی ئەوە کەوێتەوە سەر دوکانار و سەر ساباتی ڕۆژانە ئێستا بڵێن ئێستا ئەمڕۆ کە بازاڕ نەبوو یان مەکتەب نەبوو هەموو شتێک ئەوەستێ سەرێک جلەکانی کەش ناڕوە چۆنە بازاڕ ئێستا یانی بازاڕ وەستاوە بە عام هەمووی وەستاوە کە مەکتەبش نەبێت سەیرەکەم زۆر زۆر چۆڵە بەس خاوەن دوکانەکان نەبی بەس کورد بازاڕ وەستا خۆی هەمووی پەیوەندی بە تەلەبە و شتەوەی مۆزەفەوەی کە مۆزەف نەبوو دایرە نەبوو ئیتر هەموو شتێک لەباری خۆی هەمووی وەستێ. مووچە نەبێ و دەوامی مەکتەبیش نەبێ ئەوە هەر زۆر کێشە. ئەمە هەمووی پەیوەندی بە مووچەوەیە ئێستا کە مووچە هەبوو بازاڕ بە عام هەمووی ئەجوڵێ دەوامیش ئەکرێتەوە بە تاکید بەس جەکانە کە بازاڕ معاش نەبوو هەموو شتەکان پەیوەندی بە یەکەوە. هەموو کاتێک یانی جلی مەکتەب کە بازاڕ نەما بێ هەڵیگرتەوە بۆ ساڵێکی تر ئینجا کە نەشبێ بێ بە زەرەر ئێستا من تەقریبەن بڵێن بایی 50 وەرەقەم هێناوە بایی دە گەڵام لێ سەرف کردووە 40 وەرەقەی ماوەتەوە ئا 40 وەرەقەی ماوەتەوە ئەتر کۆ لەگەڵ مەکتەب نەما ئەو حاڵیەتی بازاڕ ئیتر یانی مەکتەب. نەکردنەوەی دەوام زەرەرمەندی یەکەم بۆ دوکاندارەکان. گومانی تیا نیە بە تەئکید یەک یەکسەر دوکانار هەمووی زەرەرەکا ئەمجا شتی مەکتەبیش لەگەڵ مایە مەکتەب تەواو ببێ هەڵگیتەوە بۆ ساڵێکی تر جا مەکتەبی هەر نەکرایەوە عەرەب هاتن یعنی عەرەبی بڵێن باخاوەمانە ئەوانە ئەهاتن عەیبی نەبوو یانی سەدریانە بر قەمیسیانە بر تیشێرتیان تەبیعی کێشەشی نەبوو معاملە نییە بەس چکا لێرە مەکتەب نەبوو هەمووی مایەوە ئارە بەخوا. باشە تا چەند زەرەری نەکردنەوەی دەوام زەرەری لە جلوبەرگی زستانەدا هەندێک لە دوکاندارەکان ئەیان بە بۆنەی دەوامەوە دەستی دەستیمان پێکرا یەکشەمە کرێتەوە درەنگ جلوبەرگی زستانەمان دانا لەوەش دیسان هەندێک زەرەرمان لێ زەرەری زۆرمان کرد من خۆم شتم فرۆشتووە کابرا بۆم هێنێتەوە ئەڵێ مەکتەب نەکراوە توانی بۆم گۆڕی بە شتێکی تر. کڕیوێتی و هێناوێتەوە. بەڵێ بە تەئکید هەموو شتی مەکتەب بووە یانی تۆ سێ مناڵی پێ بووە تێتی ئەتوانی چوار پارچەیانم لێ وەرگری یان پێنجیانم لێ وەرگریتەوە با من بۆم گۆڕە بە شتێکی تر بەس منیش تەبیعی وتمە قەینا وەرە بیگۆڕە مشکیلە نییە لەبەرەی مەکتەب نەبووە چونکە من مەعمیلی خۆم هەبووە مەعمیلەکەی ئەتۆ پێم عەیب بووە پێشم گوناح بووە وتومە با کابرا ئەونگە زەرەر نەکا. ساغ بی ئیشەڵا سبەینێ بۆ نمونە وەرزی دووەم دەوام بکرێتەوە چی ئەکەن جلوبەرگی مەکتەب دانێنەوە یاخود تازە تەواو ئەوە ڕۆین؟ نا بە تەئکید دەیێنینەوانێ دایانێنەوە کە خواکا مەکتەب ئەکرێتەوە کۆمپلێت من سێ تەبەقە با بڵێین دوو لایەکەمەوە بە شتی مەکتەب کێشە نیە. لایەکی وەکو زستانە مێنێتەوە. بەڵێ بە تەبیعی ئەوە مێنێتەوانێ لەبەرئەوەی ئەویش نابێ کاتەکەی لەگەڵ نەمابێ هەڵگیتەوە بۆ ساڵێکی تر. باشە بەس ئێستا بینم بازاڕەکە زۆر چۆڵە یانی بازاڕ چۆنە وەزعی ئێستا؟ بازاڕ بۆیە چۆڵە خەڵک پارەی پێ نیە هەمووی بێ پارەییە ساڵی ساڵان خەڵک پارەی پێ بوو مووچە هەبوو کێشەی یەک شت نەبوو کابرا هاو بەڵێ لە جیاتی پارچەیەک بۆ مناڵەکەی کڕێ پێنج پارچەیە کڕی ئێستا یەک پارچەش ناکڕێ لەبەر ئەوەیشی بردووە یێنێت و ئەیگۆڕێت. بەڵێ پێت ناڵێم شتی مەکتەبە چوار پارچەی بردووە بۆ چوار مناڵی با بڵێن هەر مناڵی سێ چوار پارچەی بۆ گەت چکا تەبیعی تۆ پانتۆڵی قەمیسی ئەوێت تیشێرتی ئەوێت ئەم شتانە ئەیەنێتەوە ئەڵێ بۆم گۆڕە بە شتێکی تر منیش پێم گوناحە وەڵا بۆیە گۆڕم ئەڵێم مشکیلە نییە بە شتێکی تر شتی مەکتەبە. وەڵای هەر هەموویمان هەڵگرتووە هەر هەمووی ئا ئەوتە بەخوا هەر قەرزیش هەینەوە کابرا داوای قەرزیش ئەکا خۆ ناوەسێ ئەڵێ من خۆ نەمای دەدێ بەهین ڕقی بەوە نییە نا وەڵا حەقی بە هیچ شتێکەوە نییە. ڕێک داوای پارەی خۆی ئاوە تا دراوسێ دوکان من دوێنێ ملیۆنێک ماوە 4 ملیۆنی لام بوو ئەڵێ بەخوا هەر دا پارەم زۆر من حەقم نییە. باشە جلوبەرگی مەکتەب ئێستا هەمووی لە مەخزەنە هەڵتان گرتووە؟ ئەرە وەڵا زۆر لە مەخزەنە هەر. باشە نەکردنەوەی دەوامی نەکردنەوەی دەوامی مەکتەب تا چەند زیانی لە ئێوە وەکوو دوکاندار داوە؟ وەڵی زیان لە هات جا خۆ ئێمە گیانێکمان بە مەکتەب مەکتەب نەبێ و ئەرە. مووچەش نەبێ مەکتەش نەبێ مووچەش نەبێ ئەوە هەر زۆر کارەساتە. ئەرە وەڵی فەوتاوین. باشە بەشێک لە دوکاندارەکان قسەم لەگەڵا کردن ئەڵێن نەکردنەوەی مەکتەب زەرەری لە جلوبەرگی زستانەیشمان دا لەبەروی نەمانەزانی ئەکرێتەوە یان ناکرێتەوە تاخیر دامان نا بڕێکیان یانی بۆ نمونە قەمسەڵە کابرا هەفتەی دوو هەفتە جارە ناچێتە دەرەوە قەمسەڵە ناکڕ وایە قەمسەڵە کڕی تۆ هەر لە ماڵەوەیت بەس ئەگەر مەکتەب بێ قەمسەڵە کڕیت و قەمسەڵەش ئەڕوا وەجا شتێکی ترە مەکتەب بکرێتەوە. ئەگەر وەرزی دووەم داوام بکرێتەوە دیسان جلوبەرگی مەکتەب دانێتەوە یاخود یانی تازەی ترە چێتە ساڵێکی تر؟ چۆن یانی؟ ئەگەر وەرزی دووەم داوام بکرێتەوە جلوبەرگی مەکتەب دا مەگەشتەکانی تر عەرزکەینەوە ناخۆ نەمە تاو شت ناگڕین ئەوانەی مەخزەنێ هەر ئەوانەی کە ماوەتە سا بۆ من ئەوە سێ چوار سەفتە لەیا بە کەپسی ماوەتەوە ئەوە سەدرێ ماوەتەوە ئەوە پانتۆڵە و تا لەیا بە سەفتەی یاومە یاومانە بەسەریە هەر ماوەتەوە ئارەوەڕە بەخوا مشتەرەکە شتر بێنێتەوە. باش ئێوە وەکو دوکاندار کرێی دوکانیشتان لەسەر ئەوە تا چەند نانی زەرەری لێداون ئەوە مانەوەی شت و کرێی دوکان چا چۆن زەرەر نایە کرێ دوکان سا بۆ نمونە کرێ دوکان بانی دوبانیە دەسەر بۆتە پارە نییە بیت ئارە بەخ بازاڕەکەی زەمینم زۆر زۆر چۆڵە جارانم بینیوانە بەس سەی بیم زۆر چۆڵە. ئەی تاوان ئەرە وەڵا وەڵا ئەوە ڕۆژ کەوتوە سا دوێنێ تۆزێ لای عەسرە لای عەسران خەڵکی تێ بەس بەخوا بانەکەی کەسی تێ نایە. باشە حاڵەت تۆ وەکو دوکاندار خەڵک زۆر دێتە لات حاڵەت هەبووە کەسێک بەهۆی نەبوونی ینی پارە و نەتوانێت شتەکە بکڕێ یان بەخوا پێرە پێرە بەس پێرە ژنێک هاتەوە بە پاڕانەوەی کاکە وەڵای مەکتەب ناکرێتەوە بۆم بکە بە قەمسەڵێ شتی مەکتەبی هێنا بوو. شتی مەکتەبی هێنا بۆ دوو بۆ دیە نابوو وتم وەڵای لە ڕای خوا یارمەتی تێم بۆ دێکیان بۆ من و بۆ دێکیان بۆ تۆ وتی باشە ماڵاوە بێ ئەوش بکەی هەر ماڵاوە بێ گۆڕی خۆی کڕی بوو ئێستا هێنایەوە بۆ مانگی نۆ مانگی نۆ کڕی بووی کڕی بوو ئەی بۆم کە بە شتێکی تر یارمەتیم بە وەڵای پارە نییە بێمەوە بەش وتم دە باشە بڕۆ بیکە بە پانتۆڵێ وتی دە وەڵای هەزار ماوم مەمنون. بابەتی مەکتەب دواخراوە و بۆ مەکتەب نەکرایەوە ئەمساڵ زۆربەی زۆری بابەتەکانمان هەڵگرتووەتەوە بۆ ساڵێکی. جلوبەرگی مەکتەبتان هەڵگرتووەتەوە؟ هەموویمان هەڵگرتووەتەوانێ. باشە وەکو دوکاندار نەکردنەوەی دەوام بەم شکڵە زیانی لێداون؟ هەم زەرەری مادیەکەی زۆر بووە هەم لە لایەنی چۆن ئەڵێی وەکو دەسەی خوێندن و خوێندنی باڵا و لە هەموو لایەنێکەوە زەرەری هەبووە چونکە تەئسیرە تەئسیراتەکە چیە بۆ دواخستنی خوێندنی ساڵێ بووە لەسەر هەموو ئاستەکان هەم خوێندنی باڵا هەم خوێندنی سەرەتاییە بە شێوەیەکی گشتی کاریگەری لەسەر بازاڕ هەبوو وەکو ئێمە چونکە کەلوپەلێکی زۆرمانە بوو وەکو ئەشیا وەکو بابەتی مەکتەب مەجبور بووین هەڵیگرینەوانێ زۆربەی زۆر و دوکانارەکانیش قەرزار بوون لەسەری لەسەر جلوبەرگەکە چونکە چۆن ئەڵێیت ئێمە هەموو ساڵێ لە مەوسمی خۆیان بانی بەشی خۆی فرۆش هەر هەبووە کە تۆ مەکتەبە بێ شتەکە پێداویستیە ینی گو پێداویستی سەرەتایی ئەبێ پڕ کرێتەوە بەڵام ئەمساڵ وەکو پێویست هیچی وا نەبوو. یانی ئێستا دەستمایەی زۆرێک لە دوکاندارەکان لە مەخزەنەکان هەڵگیراوەتەوە. لە مەخزەنەکان هەڵگیراوەتەوانە بۆ ساڵێکی تر. باشە ئەگەر وەرزی دووەم دەوام دەست پێ بکات جارێک تری هێننەوە یاخود تازەی تر تەواو؟ وەڵای وەکو هاتنەوەی قورسە بێ بۆ ئێمە چونکە ئێمە مەوسمان ئیشەکەین یانی مەوشمەکەمە بە مەوسمە ڕات مەوسمی زستان بێ بێ ئەشێ زستان دانێیت بەهار بێ بێ بەهارە دانێیتەوانێ کاتی مەکتەب ئەشێ مەکتەب دانێیتەوە ئەی ناکرێت تۆ کری دوکان لە عەینەن نەفسی شت بیتەوانێ و داینێت و دیسان زەرەری لێ بکەیتەوە چونکە تۆ شتەکە و کڕیوە هەر چۆنێ بێت بە بۆنەی دۆلارەکەشەوە ئەوەنەی کە زەرەرەکەی لەسەر ئێمە زۆر بووە دۆلارەکە بەرز بوو ئەشیاکانمان بە گران کڕی و شتەکەش مایەوە. ئێستا تۆش بە دینار ئەیفرۆشیتەوە؟ هەر ئەبێ بە دینار بیفرۆشینەوانێ و ئەوەش نییە بڵێیت شتەکە لەسەر وەستا بێت ئیجبارییە. باشە نەکردنەوەی دەوام بەو شکڵەیە یان یەکشەمە ئەکرێتەوە و ئینجا خۆپیشاندان زەرەری دا لە جلوبەرگی زستانەتان مەوزوعی زستان. ئێمە بە بۆنەی ئەوە مەوسمی زستانەکەشمان تاخیر بوو یانی ئەبوایە پێشتر مەوسمی زستانە شتمان عەڕز کردایە شتمان دانایە شتی ئەویشمان کەڵەکە کردبوو لە مەخزەن بە بۆنەی مەکتەبەکەوە چاوەڕێمان بوو بکرێتەوە ئەم مانگە و ئەم مانگە نا مانگەکەی تر شتی مەکتەبمان زیاتر هێشتەوە ئەمساڵ. کەمترین فرۆشیشی بوو لە چەند دووسێ لاوە زەرەر لە چەند لایەنێکی زۆر زۆرەوە زەرەری لە بازاڕا هەم لە ڕووی خوێندنەوە ناڵێم بەس وەکو مادی زەرەری زۆر زۆری لە بازاڕا بە تەواوەتی دەستمایەکەیشتان گیراوە بە ئەکید دەستمایەکی زۆر زۆرمان قفڵ بووە و بە بۆنەی دواخستنەکەوە بوو. بازاڕیش دەبینم زۆر چۆڵە یانی بازاڕ لە مشتەری و شتی ساڵانێکە هەر ئەکید چۆڵە بێ هیچ لە ئەگەر باسی مەسەلەی دواخستنی مەکتەبەکەش نەبێت دواکەوتنی مووچەیە کێشەی دارایی خەڵکە وای کردووە وەزعەکە بەرەو خراپەی بڕۆ ئیتر کاریگەری لەسەر بازاڕ بێ ئیشەڵا. ئازیزان ئەو کۆ بینین ئەو دوکانەی ئێستا منی تێدام لە کاتی کردنەوەی دەوام و دەوامی قوتابخانەکان ئەمە هەمووی جلوبەرگی مەکتەب بوو بەڵام ئێستا لەبەرەوەی دەوام نییە هەموو وەکو خۆیان دەڵێن هەموو جلوبەرگی مەکتەبیان هەڵگرتووە لە مەخزەنایە ئێستا جلوبەرگی زستانەیان داناوە ئەوان دەڵێن دوکاندارەکان دەڵێن نەکردنەوەی دەوام جگە لەوەی دەستمایەکەی گرتووین تاخیر یانی درەنگتریش جلوبەرگی زستانەمان دانا چونکە هەر دایان و دەوام دەکرێتەوە و نەکرایەوە ئێمەش نەمانتوانی لای بەرین ئەمە وای کرد درەنگ جلوبەرگی زستانە دابنین دیسان لەوەیش دیسان زیانمان لێکەوت و باسی ئەویانە کرد بەشێک لەو جلوبەرگانەی هێناومانە بە قەرز لە جوملە فرۆشەکان هێناومانە، ئێستا ئەوانیش زەخت دەکەن و داوای بەشێک لە قەرزەکانیان دەکەن و کرێی دوکانیان لەسەرە، بۆیە باسیان لەوە کرد نەبوونی قوتابخانە زەرەرمەندی یەکەم ئەو دوکاندارانەن کە جلوبەرگیان هێناوە و ئێستا جلوبەرگەکانیان ساغ نەبووەتەوە و لەلایەکی دیکەیشەوە کرێی دوکان و هەندێک ئیلتیزاماتی تریان لەسەرە کە ئەمەیش دیسان زەرەر و زیانە بۆ و باسیان نەکرد کە هەر کاتێک مووچە دێ وەزعی مووچە باش بێ ئەم بازاڕانە هەمووی قەرەباڵخن خەڵک دێ شتە کڕێت هەتا هەندێک لە دوکاندارەکان باسی ئەوەیان کرد دایک هەبووە جلوبەرگی قوتابخانەی بۆ منداڵەکەی کڕیوە بە خێرایی ئێستا کە داوام نەکراوەتەوە هاتووەتەوە جلوبەرگەکەی ناوەتەوە توێتی بۆم بگۆڕن بە شتێکی کە خۆ تازە قوتابخانە نییە ئەنی ئاستی بژێوی خەڵک گەیشتۆتەوە ڕادەی کە نەبوونی مووچە و داهات وابکات ئەو جلوبەرگە کڕیوێتی بۆ منداڵەکەی بێت بیگۆڕێتەوە بۆیە داواکارین کێشەی مووچە لە ساڵی نوێیا کە ساڵی 2024 ە چارەسەر بێ و دایک و باوک و قوتابخانە و ئەوانەش کە چەند ساڵێکە ئەناڵێنن بەدەست نەبوونی مووچە و کێشەی دەوامەوە چارەسەر بێت. بەرنامەی ئەمجارەم پێشکەش کردن تا بەرنامەیەکی تر بەخوای گەورەتان ئەسپێرم خواتان لەگەڵ.